سد داواکاری ئەوەی بەڕێزکە هەمیشە تەلەفۆنمان بووکەن ئێمە تریەکەمان وایلێ ئەپوچێتۆ یا وشکە بێ ئەوەرێتە خوارۆ گەڵای زەر دەبێ ئێوەش گەڵاکان لە گەڵاوە خۆراک وەرەگرن منی ژەڵەم مامۆستا سەرەوە بگرە بە هەزارەها گەڵای پێوەیە کەواتە ئێمە ناوی بێڵین گەڵای زەر گۆڵەکانمان لە ناو گەڵای زەردا بمێنێ وەکو ئەوانە کە خۆتان بیبینن ئەو کاتە ئەم وایلێیە پێشەوەی وای لێبێ هادی بینن پێشەوەی وای لێبێ ئەبێ ئێمە لەناو گەڵان نەبێ بەناوی خوای گەورە و میهرەبان بەڕێزان حەزەکەم ئەم ڤیدیۆیان لەسەر داواکاری ئەوەی بەڕێزکە هەمیشە تەلەفۆنمان بووکەن ئێمە تریەکەمان وای لێ ئەپوچێتۆ یا وشکە بێ ئەوەرێتە خوارۆ گەڵای زەر دەبێ ئێوەش بە چاوی خۆتان بیبینن ماشەڵا ئەم تریانە هەمووی لە ئاستی گەڵا هاتوونەتە خوارۆ سەیری کەن ماشەڵا هەمووی لە ئاستی گەڵا هاتوونەتە خوارۆ و وایان لیا تۆ کەیتن لە ناو نەخۆشی فطریاتا و لە ناو دۆوکا و لە ناو حەشەریا نەماون کەواتە وەک ئینسانێک وایە چۆن ئەچتە ناو نەخۆشە و هەڵامەتێتی وشتە ناو کۆمەڵێک تووشە بێ ئەمەش بە هەمان شێوە تووشی زەردبوون و تووشی دۆوکە و تووشی کۆمەڵی حەشەریە بن بەڵام بە هاتنە خوارەوەی ئەم تریانە هەمیشە ئێمە نەجاتمانە بێ لە کۆمەڵی نەخۆشی زۆر ئەگەر هەر کامێرەکە مامۆسا ئاوا بێتە خوار سەیری کەن بزانین تا خوارەوە بزان ئەم تریەیە چۆنە ماشەڵا لامایە زۆرێک بڵێ کاگازات گەڵاکان لە گەڵاوە خۆراک وەرەگرن منی ژەڵەم مامۆستا سەرەوە بگرە بە هەزارەها گەڵای پێوەیە کەواتە ئێمە لە بەشی سەرۆ گەڵا لێ ناکەینەوە لە بەشی خوارۆ نەبێ بۆ ئەوەی ئێمە بتوانین کۆمەڵێک تریەی جوانی بێ نەخۆشیمان دەست کەوێ وەکوۆی کە بە بەرچاوتان و مامۆستا باهەر تەسویری دووەمی بکاتەوە بۆ ئەوەی کە نەیڵین دواجار تووشی کۆمەڵێک زەرەر ببین سەیری کەن ماشەڵا ئەگەر بەدیلی ئەمە ئەوە تەمان ئەمە شەش دۆنم فکرە و زانکۆی من لێرە لەسەر ئەمانە ڤیدیۆکەم بۆ ئێوە دەڕێت ئەگەر مامۆستا لەگەڵ ماوێ بابچین بۆ ئەو شوێنەی کە دەستکاری نەکراوە و چڕ و پڕە بەڵام لە هەمان کاتە سەیری کە بزانە بۆڵەکان چیان لێ هاتووە بۆڵەکان وایان لێ هاتووە لە ناو گەڵایەکی زەردی مامۆستا شاشیەوە نەخۆشی ئەو ترێیە نەخۆشی ئەو زەردی گەڵاکان هەمووی کەواتە ئێمە ناوی بێڵین گەڵای زەر بۆڵەکانمان لە ناو گەڵای زەردا بمێنێ وەکو ئەوانە کە خۆتان بیبینن ئەو کاتە ئەم وای لێیە تووشی نەخۆشیە بێ و خراپە بێ و کەواتە ئێمە بێ هەمیشە خۆمان بپارێزین پاراستن لە هەموو نەخۆشیەک باشترین چارەسەرە چونکەگەوە ئەوە بە هەزار کاری لەگەڵا چابی نابێ پێشەوەی وای لێبێ هادی بینن پێشەوەی وای لێبێ ئەبێ ئێمە لەناو گەڵان نەیەڵێ لێرەوە ڕێز و حورمەتمەیە بۆتان چاوتان ماچەکەن